هاوینی ئەمساڵ وەکوو من بێ قەراری یارەکە. شیوەنی کۆچی گوڵ و بێ ڕەونەقی گوڵزارەکە. هەور بۆ زەردی گیا هەر ڕۆژە سەد هاوارەکە. ڕێژەوی فرمێسکی وا تەقلیدی دەریا بارەکە. ئاوری ئاهی لە سینەی ئاسنی ڕەق کارەکە. بۆ گەڵاڕێزی وەنەوشە ئاسمان ئەگری بە تاو، بۆ وەرینی بەرگی گوڵ داوێنی سەحرا پڕ لە ئاو، بۆ مەلوولی بولبولی ناکامی شادی لێشەواو، خوێنی جەرگی کێوەکانە جارییە تا سەد شەتاو، کۆستی گوڵشەن کەوتووە مەحبووبەکانی بارەکە. سەروو بۆ وشکی چەمەن خاتر پەشێو و ناڕەحەت، ڕوومەتی ڕووشاو و ڕوخساری برین و سینە لەت، بۆ زەعیفی و کزی گوڵبوون گوڵستان پڕ خەفەت، بۆ موداوای ئەم نەخۆشانە هەوا بێ مەرحەمەت، پێچەوانەی دایەنی بادی سەبا ڕەفتارەکە. قاسدی پایز مەگەر هاوینە بێ ڕەحمانە هات، ئاوری دووری لە جەرگی بولبول و گوڵ بەر ئەدات، لەشکری زوحاکە تەخت و موڵکی جەم غارەت ئەکات، وەی لە بێ میهر و وەفایی ڕۆژگاری بێ سەبات، خەنجەری شێرو لە خوێنی خەسرەوا گوڵنارەکە. پۆلی مەحبووبانی گوڵزاران کز و ڕەونەق پەڕیو، ڕەنگ زەرد و لێو وشک و بەرگ ژاکاو و وەریو، سینە پڕ دەرد و دەروون پڕ حەسرەت و شادی نەدیو، خاری ناکامی و غەمباری لە خاتر هەڵچەقیو، هەر یەکێ نەوعێ شکاتی فیرقەتی دیدارەکە. شاخی ڕاسی داری گوڵ چەمیاوە چون داسی درەو. کاروانی لالە هات وەک سەبا ڕۆیی بەدەو. بولبولی بەدبەخت ڕۆژی ڕۆشنی لێ بوو بە شەو. تازە نابینێ جەماڵی خونچە گوڵ ئیللا بە خەو. وا لە داخا ڕوو لە ئەشکەوت و کەژ و کۆسارەکە. سەبزەیەک دەفعە لیباسی زەعفەرانی کردە بەر، کەوتە سەر خاکی زەلیلی تاجی غونچەی قوڕبەسەر. هەر گوڵستانێ ئەچی ڕۆڕۆیە هەر شینە و چەمەر، وا دیارە گوڵ خەریکی کۆچە ئەڕوا بۆ سەفەر. هەروەها ئەم قافڵەی عومرەش کتوپڕ بارەکە. عیللەتی گەرمی سموومی هاوینت گەر پێ بڵێم ئاور ئەگرم هەر وەکوو شەم هەر لە سەر هەر تا بە پێم دوێنە مامێ سەوز بووم و ئەمڕۆکە زەردی هاتە ڕێم شک نییە فەردا وەکوو یارانی ڕۆیی و قەبر ئەجێم قوڕ بە سەر ئەو شەخسە وا لەم کارەدا ئینکارەکا. ئیختیارت تا هەیە تۆوێ بچێنە ئەی دەخیل دانەمێنی با سبەینێ مات و نەومید و زەلیل نەقدی عومری خۆ مەدە چاوم بە بادی قال و قیل بۆ نەجاتت لەم هەموو گێژاوە پەیدا کە دەلیل ئەحمەقە هەرکەس کە داوای ئوجرەتی بێکارەکا. مەزرەعەی سەوزی حەیاتم زەردە وەک بەرگی خەزان دەردی پیری بوو بە میوانم لەگەڵ سەد ئێش و ژان تازە دەرناچێ هەتا پێش خۆ نەخا تاڵانی گیان پابەسی دنیا مەبن وەک من ئەگەر ئەهلی وەفان چۆن لەگەڵ دۆسا دەمێ سەد کاری ناهەموارەکا. کامە یوسف ڕوو کە ئەم غەددارە نەیهاوێتە چا؟ کامە شیرین خوو کە ئەم مەککارە دەردی پێ نەدا؟ کامە دەزگایە کە ئەم بەدکارە شینی تێ نەخا؟ کامە هەنگوینە کە ئەم ڕەشمارە ژەهری تێ نەکا؟ بگرە گوێ لەم خاکە هەر نەقڵ و قسەی کوشتارەکە. ئەی ئەسەف زاری کە عومرت هاتە کۆتایی ئەتۆ خۆشیەکی قەت نەدا پێت ئاسمانی چینە جۆ تا مرادێ حاسڵە سەد بێ مرادی دێ و ئەڕۆ چنگی بێ ڕەحمی و بێ دادی زەمانە وەک هەڵۆ تەرفەت العەینێ دوسەد کەپکی دەری. زەخمارەکە.